We're working really closely with you on security sector reform. لە نزیکەوە لەگەڵتان کار دەکەین بۆ چاکسازیکردن لە سێکتەرەکانی ئەمنی و بەرگری بۆ بەهێزترکردنی هێزی پێشمەرگە. هێزی پێشمەرگە هێزێکی قارەمان و ئازا و هاوپەیمانێکی نزیکی بەریتانیایە. کار دەکەین بۆەوەی پێکەوە ئەم هێزە هێشتا باشتر و تۆکمەتر بکەین. بینیتان ئەمێوارەیەش خولی فێربوونی زمانی ئینگلیزی بۆ ئەفسەرانی پێشمەرگە کۆتایی هات. ئەمەش وا دەکات ئەفسەرانی پێشمەرگە باشتر بتوانن لەگەڵ هاوپەیمانی نێودەوڵەتی دژ بە داعش کار بکەن. پابەندی ئێمە لەگەڵ ئێوە پابەندیەکی دوور و درێژە. ئێمە ڕاوێژکاری سەربازی باڵامان هەیە لێرە لەگەڵ ڕاوێژکاری وڵاتانی دیکە لە نزیکەوە و ڕاستەوخۆ لەگەڵ وەزارەتی پێشمەرگە کار دەکەن بۆی دڵنیا بنەوە و هاوکار بن لەوەی هێزی پێشمەرگە یەک بگرێتەوە ببێتە هێزێک کە یەک فەرماندە و یەک ژمێرە و یەک یاسای خاننشینی و هەتا دوایی هەموو ئەمانە هاوکار دەبن بۆی هێزی پێشمەرگە ببێتە یەک هێز و یەک دەست و یەک فەرمان و هێزێکی زۆر کاریگەر. Another military advisor, they are part of the multinational advisory group.